زیاتر قسە دەکەم بەڕێز بەهرووز جعفەر چاودێری سیاسی لە سلێمانییەوە لەگەڵمە بەڕێز بەهرووزم کاتت باش ئەمە یەکەم جار نییە کە کۆماری ئیسلامی ئێران بە بیانوی جیاواز سنووری هەرێمی کوردستان و خاکی هەرێمی کوردستان وەروا عراقیش دەبەزێنێت پاڵنەرەکانی ئەم جارەی هێرشەکان چین وە چیە بیانوویەک هەیە کە ئێران بەو شێوەیە سەروەری خاکی عراق و کوردستان دەبەزێنێت بەڵێ زۆر سپاس لە واقعدا من ئەمەوار ئێستاش بە حاڵی گوێم لە کاکە عەمار بوو باسی ئەوەی کرد لە شوێنی هێرشەکەەوە پێناسی ئەم هێرشە بکەین لە ڕووی زانستی پەیوەندیان نیە و دەوڵەتیەکانەوە چووکە پێناسی تێرۆر لە زانکۆی کامبریج لە ئۆکسفۆرد لە نەتەوە گرتوەکان لە پنتاگۆن ڕێککەوتون لەسەر ئەوەی کە پێناسەیەک بۆ تێرۆر دۆزنەوە دوای 11 سپتەمبەرەوە ئەویش هەر دیاردەیەک توندوتیژی لێ بکەوێتەوە بکە ڕێتەسەر خەڵکی سڤیل ئامانجێکی سیاسی لە پشتەوە بێت ئەم دیاردەیە دیاردەیەکی تیرۆریستیە بکەرەکەشی هەر کەسێ بێت هەر دەوڵەتێک بێت هەر گرووپێک بێت تێرۆریستە ئەمە بە پێی پێناسەی ئەو ناوەندە زانستیانی جیهان کە لەسەر پێناسی تێرۆر ڕێککەوتون ئێمە چۆن دیاردەی تێرۆر بناسینەوە هەر دیاردەیەک توندوتیژی تیا بێت بخرێتە سەر خەڵکی سڤیل مەرامێکی سیاسی لە پشتەوە بێت تێرۆرە ئەمە پێناسەیەکی نەودەوڵەتی پێناسەیەکە لە زانستی پەیوەندیەکاندا بۆ چەمکی تێرۆر و تێرۆریزم یەکلاکراوەتەوە ئەنجا ئەم کۆماری ئیسلامی ئێرانیش یان ڕوونتر بڵێن سوپای پاسدارانیش بەرپرسیارەتی خۆی لەم کردەوەیە هەڵگردووە بە بڕوای من بەرپرسیارەتەکە پەیوەندی بەوە نییە کە لە هەولێریا لە هەرێمی کوردستان یا تەنانەت لە عێراقیشدا ناوەندێکی پلانگێڕی هەبێت لە دژی ئێران ئەنجا ئێران خۆی نزیکەی 12 ساڵە حکمی عێراق دەکات بە ڕێگەیەکی گرنگە و عێراق بەکاردێنێ بۆ گەیشتن بە لوبنان بە سووریا بە یەمەن بە وڵاتەکانی ناوچەکە ئەتوانم بڵێم هەرێمی کوردستان لە چاو وڵاتانی کۆی ناوچەکە و جیهانە سفر پەیوەندی هەیە لەگەڵ ئیسرائیل و لەگەڵ ئیدارەی ئەمریکادا تورکیاوەکو دەوڵەتیشی گرنگ لە ساڵی 1948 دەوڵەتێک کە خاوەنی هەژمونێکی گەورەی ئیسلامی بۆ یەکەمین دەوڵەت بۆ پیرۆزبایی لە دەوڵەتی ئیسرائیل کردووە ئێران گەرمترین و گەرم و گورترین پەیوەندی لەگەڵ دەوڵەتی ئیسرائیلە بۆ پێشراڵی 1970ش لە دوای ساڵی 1978ش ئاری بن موناشێ کتێبێکی نووسی وە ڕاوێژکاری پێشووی دەوڵەتی ئیسرائیل بۆ خۆی بە ڕێگە زێرانیە بزانم کە عەبدوڵای حەسەنزادە کردوێتی بە کوردی باز لەوە کە با 80 ملیارد دۆلار ئێرانیەکان چۆکچۆڵەیان لە ئیسرائیل کردیەوە لە دوای ساڵی 1978ەوە لەبەرەوە هەرێمی کوردستان سفر پەیوەندی لەگەڵ ئیسرائیل و لەگەڵ ئیدارەی ئەمریکا هەیە بە بەراورد بە وڵاتانی دیکەی ناوچەکە بە مانایەکی تر ئەمەوێ بڵێم ئەگەر مەسەلەکە بوونی بنەوبارگەی پلانگێڕی بێ دژی ئێران ئەوە لە زۆر شوێنی دیکەی وڵاتانی ناوچەکەیە بنەوبارگەی پلانگێڕی یا سەفارەتی ئیسرائیل هەن لە ئیمارات هەیە لە ئەرمینیا هەن لە ئازەربایجان هەن لە کۆی وڵاتانی دەوروبەری ئێرانە سەفارەت و ناوەندی جوولەکەیان هەن ناو ئێرانە گەورەترین لۆبی جوولەکە هەیە پەرستگایان هەیە جووەکان و هێرشی سایبەری کراوەتە سەر چەکە ناوەکیەکانی ئێرانە ناو ناو ڕاستی ئێراندا دوو ساڵ پێش ئێستا فەخری زادە زانە ئاتۆمیەکەی ئێران بە دەستی ئیسرائیلەکان تێرۆر کرایە خاڵێکی ترکە زۆر زۆر بەلامەوە گرنگە ئەوەیە کە هەر لە ساڵی پاردا بەڕێز ئەحمەدی نەژاد کە خۆی کاندیدی سەرۆکایەتی کۆماری ئێران بووگوتی بەرپرسی دەستگای بە گژاچوونەوەی سیخوڕی ئیسرائیل لە ئێران خۆی سیخوڕی ئیسرائیلە یعنی خۆی بەرپرسی بە گژاچوونەوەی سیخکاری سیخوڕی لە ناوخۆی ئێرانە وەکو ئەحمەدی نەژاد و خۆی سیخوڕی وڵاتانی دەرەکیە باشە بەڕێز بەهرووزەوەی کە جەنابەت ئاماژەی پێدەکەین ڕوانگەیە کە ئێران زۆر جار دژایەتی نایارەکانی خۆی لە شوێنێکی دوورتر لەو شوێنانە دەکات کە هەن واتە ئەگەر ئێران هەر وڵاتێک بە دژی خۆی بزانێت بەڵام لە دەرەوەی ئەو شوێنەیە کە ئەو وڵاتە بوونی هەیە دژایەتی دەکات یا هێرشی دەکاتە سەر ئەمەش وا دەگەنێت کە ئادرسی ئەو شوێنەی کە ئێران ئەیەوێت هەولێر و هەرێمی کوردستان نییە بۆچی ئەم سیاسەتە بەردەوام لەلایەن ئێرانەوە دووپات دەبێتەوە ئەمە پرسیارێکی زۆر جوانە خاتون بۆچی ئەم سیاسەتە بەردەوام لە دژی هەرێمی کوردستان دووبارە ئەبێتەوە من ویستم پێشەوەی ئەوە بڵێم خاڵێکی گرنگتر باز بکەم سوپای پاسداران و لە ناو سوپای پاسدارانیشدا فەیلەقی قودس لەوەتەی دروست بووە بە هەموو تەمەنی دروستبوونی خۆی یەک فیشەکی لە پێناو قودسدا نەتەقاندووە بەردەوام هاتوون لە عێراقدا کێشە و بەریان دروست کردووە لە سعودیا لە یەمەن گرووپیان لەناو دەوڵەتەکانە دروست کردووە ڕۆڵی کاراکتەری دەوڵەتیان لاواز کردووە لە ناو دەوڵەتانەیە بە پێی زانستی سیاسیش بە پێی زانستە سیاسیەکانیش هەر کاتێک ڕۆڵی کاراکتەری دەوڵەت لاواز بوو بێت ئیتر لەو دەوڵەتەدا لەو ناوخۆیەدا لەو ناوچەیەدا
کارساتی مرویی، کارساتی آبوری، کارساتی امنی که اوتوتوا. بوی ایران رولی که خرابه جره لکوی ناوچکه دالوی که رولی کارکتری دولت لعوازده کرد. لیستاده که عراقی و بیتو بخوانی خوی، حکومتی که زوری نپیک بینن با قیاده مقتدا صدر سنه کان و پارتی دیموکراتی کردستان و زوری نی کردیش، ایران نایویدم حکومت زوری نپیک بید لدروی هجمونی خوی بید. و اما یک دو لم کاته دا ایران بوچی اما دکار لپهمی که دیکه گفتو گوکانی لگل سعودی را گردو گفتو گوکانی ایران لباری چرسی چک اتومیکانی لفینا روسیا را گربو لوی که ایران بچه تا نزیگ بیتو لولاتانی خور آوا امسی گفتو گویا ام هرش مشکیان راستو خو پیوندی بمسی دانستانو گفتو گویا نو های کلم روشان دایا بو ایران غلامی پرسیاره که تو امه بو چی ایران هرمی کردوستان را بجرد که ایرش کات سری من لە مداخەلی پێشووتر دا باسم لەوە کرد هەرێمی کوردستان سفر پەیوەندی لەگەڵ وڵاتی ئیسرائیل بە بەراورد بە خودی ئێرانیش لەبەر ئەوەی هەرێمی کوردستان ئێران کە هەڵی ئەبژێری ئەزانێ ناوچەیەکە بێ بێوەڵام ئەمێنێتەوە هێرش بکاتە سەر هەر شوێنێکی دیکە چ عێراق بێت چ سووریا بێت چ تورکیا بێت چ رووسیا بێت هەر شوێنێکی دیکە چ ئیسرائیل بێت وەڵامی توند وەرئەگرێتەوە ئێران بەڵام کاتێککە هێرشەکاتە سەر هەرێمی کوردستان ئەزانێ وەڵام وەرناگرێتەوە هێرشەکە بەبێ وەڵام ئەبێت باشەوەی کە ئێران لە بەیاننامەکەی داسپای پاسداران ڕایگەیاندووە لە تۆڵەی کوژرانی دوو فەرماندەی سوپایە لە سووریا ئەو شەڕەی کە ئێستا لە سووریا ئیسرائیل دەکات بە هەڵکردنی گڵۆپی سەوزی رووسیایە بۆ ئیسرائیل کە ئەتوانێت لەبێ ئامانجەکانی خۆی دژ بە ئێران بپێکێت بەڵام ئێستا رووسیا لە شەڕێکی دیکەیە لەگەڵ ئوکرانیا ئایا ئەمە مەسیجێکی ئێران نییە بۆ رووسیا و هەروەها بۆ هاوپەیمانەکانی دیکەی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بڵێت هەر کوێ کە تۆ بتەوێ دژایەتی منی بکەی من لە شوێنێکی دیکە بەرپرچ دەدەمەوە لە وەقەعدا ئێران من لەگەڵ هەموو خاڵە زوعفانەی کە باسم کرد ئێران وڵاتێکی جیۆپۆلیتیکی سەربازی ئیتنی گەورەیە لە ناوچەکەدا ئاسایشی ئێمە لە هەرێمی کوردستان ئاسایشی کۆماری ئیسلامی ئێرانە و ئاسایشی کۆماری ئیسلامی ئێرانیش ئاسایشی ئێمە لە هەرێمی کوردستان و لە عێراق ئێمە ئەمە کەتو کۆپی پەیستی کۆمپیوتەر نییە کە خاکەکەمان بەرین لە بەرازیل دایبینن و بەرازیل بهێنین لە جێگەی هەرێمی کوردستان دایبینن بیکەین بە دراوسەی دەوڵەتی ئێران ئێمە دراوسەی یەکین خواوا خەڵکی کوردین کە پێکەوە بژین زەمینەی کلتوری زەمینەی سیاسی زەمینەی ئابووری زەمینەی جوگرافی هاوبەشمان هەیە بۆ یەکرێل یەکتێگەشتنی مشترەکمان هەبێت نەک بە مووشک وەڵامی یەکتری بینەوە لە نیوەی شەوا دوانزە مووشک بە هاوی ژنە شوێنە کە خەڵکی سڤیل بکەین بە قوربانی ئەمە پێچەوانەی ئەو ڕەوتە مێژوویە کە پەیوەندیەکانی کورد و کۆماری ئیسلامی ئێرانی پیا تێپەڕیوە بەنسبەت هاوکێشە نێوچەیەکان و هاوکێشە جیهانیەکانیشەوە ئەکید رووسیا ڕێگرە لەوەی کە ئێران بچێتە ناو یان نزیک لەوە زیاتر نزیک بێتەوە لە وڵاتانی خۆر ئاوا و ئەمریکا بۆ لەبارەی پرسی چەکە ناوچەکانەوە بۆیە رووسیا بە توندی دژیەوە وەستاوەتەوە یان ئەنجومەنی ئاساییشیش دەنگی بەوە نەداوە کە ئێران لەوە زیاتر نزیک بێتەوە لە وڵاتانی خۆر ئاوا لەبارەی پرسی چەکە ئەتۆمیەکانەوە بەڵام شتێکی دیکەی لەبیرمان نەچێت ئیدارەی بایدن سیاسەتەکەی وایە خۆی لە ناوچەی پاسیفیک یان لە ناوچەی زەریای هیندی لە زەریای یەمن لە هەموو ناوچە گرنگی ستراتیژیەکان بەر بە هەژمونی چین و رووسیا بگرێت و لە هەمان کاتدا مجامەلەیەکی ئێرانیش بکات ئەمە سیاسەتی ئیدارەی بایدنە بۆیە ئێران پەلەیەتی لەوەی کە ئیدارەی بایدن وەڵامێکی پۆزیتیڤی باتەوە دەستکەوتێکی زیاتری دەستکەوێت بەڵام لەسەر ئەساسی قوربانی هەرێمی کوردستان بکات بە قوربانی و مشکبارانی بکات مەسەج بۆ ئیدارەی باشە گەر باس لە ئەو هەوڵە نێودەوڵەتیانەش بکەین کە ئێستا لە ئاستێکی توندا بەرپەرچی دراوەتەوە بۆ پێیکەوەی کە کراوەتە ئامان شوێنی نیشتەجێبوون و باڵەخانە و هاوڵاتیانی مەدەنیە جگەلەوەی کە دامەزراوی میدیای کوردستان 24ش بەر ئەو هێرشە کەوتووە بڵێن ئەکرێت ئەمە لە ئاستی نێودەوڵەتیدا چە هەنگاوێکی گرنگ بێت بە ئاراستی ڕاگرتنی ئەو دەستدرێژیانەی کە وڵاتێکی دراوسێ بیکاتە سەر وڵاتێکی دیکە بە هیچ بیانوویەک و بەپێ ئەوەی کە وەکو خۆی ئاماژەی پێدەکات بیانوەکانی ئەو شوێنانەی کە ئەوێت بیپێکێت شوێنی هاوڵاتیانی مەدەنی بکاتە ئامانج و هاوڵاتیانی سیڤیل ببنە قوربانی ئەتوانێت کاردانەوەیەکی نێودەوڵەتی توندتری لێ بکەوێتەوە خاتون قسەکردن لە تەحلیل لە تەحلیلاتی سیاسیا بەرپرسیارێتیە من بابایەکەم دکتۆرام لە پەیوەندی نێودەوڵەتیەکانەیە کە وتم ئەم دیاردەیە دیاردەیەکی تێرۆریستیە ئەوەشی بیکات هەر کارێک هەر کەسێک ئەم کارە بکات تیرۆرەوە ئەوەشی بکەرەکەشی تێرۆریستە بە ئەرگۆمێن دوام بوو وتم زانکۆی کامبریج زانکۆی ئۆکسفۆرد پێنتاگۆن پێناسەی نەتەوە یەکگرتوەکان پەیمانگای ئاشتی هەموو ئەم ناوەندانە ڕێک کەوتون چۆن دیاردەی تیرۆر بناسینەوە سێ خاڵیان داناوە دووبارە یەکەمەوە هەگەر دیاردەکە توندو تیژی تیا بنوێنرێت بخرێتە سەر خەڵکی سیڤیل قوربانی لێ بکەوێتەوە مەرامێکی سیاسی لە پشتەوە بێ ئەم دیاردەی تیرۆر ئەگەر من بیکەم تۆ بیکەی دەوڵەت بیکا هەر کەسێک بیکات بۆیە کۆمەڵگای نێودەوڵەتی ڕەدێکی و وەڵامێکی زۆر توندی کۆماری ئیسلامی ئێرانیان دایەوە ئەبینی بە سەدان ڕێکخراوی نێودەوڵەتی
به هزاران ناوەند و ئاژانسی گەورەی میدیایی یەکێتی ئەوروپا ئیدارەی ئەمریکا سەفارەتەکان قونسوڵخانەکان لە هەرێمی کوردستان کاردانەوەیەکی توندیان دژی کۆماری ئیسلامی نێوان من پێم وایە کۆماری ئیسلامی ئێران هیچ قازانجێک لەمە ناکات کە بە ڕێگەی موشەکەوە پەیان بنێرە بۆ یار و نەیارەکانی لە دەروەی هەرێمی کوردستان بەڵکو ئاسایشی هەرێمی کوردستان ئاسایشی کۆماری ئیسلامی ئێرانە گوتم و بە پێچەوانەشەوە بەڵێ بەڕێز بەهرووز جەعفەر چاودێری سیاسی لە سلێمانیەوە لەگەڵمان بووی زۆر سوپاس